بەهۆی هاتنی وەرزی گەرما و بەرزی پلەکانی گەرماوە، گەشتیاران لە خواروو و ناوەڕاستی عێراق و شارەکانی کوردستان ڕوو لە ناوچە گەشتیارییەکانی سۆران و ڕەواندز و باڵەکایەتی دەکەن. ئەم گەشتیارانە ئەیانهەوێت لە کەش و هەوایەکی فێنک و سازگار بحەسێنەوە و ماندوویەتی شار و گەرمای بەتینی هاوین لە بیر خۆیان ببەنەوە. ئەمڕۆکە لە شاری بەردەڕەش هاتین بۆ سەیرانگای بێخال و گەلی عەلی بەگ. بەڕاستی ئەوڕۆ ڕۆژێکی زۆر خۆشم بەدەستە لەگەڵ هاوڕێیانم لەگەل برادەرانم. بەهۆی پلەی گەرمیەکە وان لێهاتیە بینە ئەو شوێنە گەشتیارە خۆ ئەوەکان یعنی بۆی تۆزێک فێنکمان بێتەوە. ڕاستی گەرمایەکە زۆر ئەوەی کردوین، یعنی باوەڕکە بێزاری کردین. ئەو شوێنانە یعنی دەتوانێت یعنی بڕێک تۆزێک وەسە خۆمان بینەوە، یعنی کە نەکارەبا هەیەستا نە هیچ شتێک، یعنی گەرمایەکەش ئەوەندە زۆرە، پلەکەی ئەوەندە زۆرە تا خواڵێ بەس. والله احنا من محافظة ديالى الحبيبة جينا نزور كردستان سفرة سياحية، يعني تمتعنا بهالجو الطيب والجميل، ونشكر اخواننا الكراد على هالضيافة. من وەک هاوڵاتیەکی ئەم کوردستانە هاتووم بۆ سەیران بۆ ناوچەکانی کوردستان، لە تەقتەقەوە هاتووم. هەرچەنە تەقتەق شوێنێکی گەشتیاری خۆشە، بەڵام دیمەنەکانی کوردستان هەموو شوێنێکی هەر گەشتیاری و شوێنێکی سرنجڕاکێشە. بەڕاستی هەتا بکرێت شوێنەکانی کوردستان بایەخی پێ بدرێت، وەکو پاک و خاوێنی ڕێگاوبان زیاتر بۆ خزمەتکردنی هاوڵاتیانە. بەهۆی ئەنجامدانی ڕیفراندۆمەکەی ساڵی ڕابردووەوە ڕێگای نێوان پردێ و کەرکوک داخرا، ئەمەش وایکرد گرفت بۆ هاوڵاتیان و گەشتیاران دروست ببێت و گەشتیاران ڕێگایەکی دوورتر ببڕن تاوەکو دەگەنە ناوچە گەشتیارییەکانی سۆران. بەڕێوبەری گەشتوگوزاری سۆران دەڵێت، بە کردنەوەی ئەم ڕێگایە وادەکات گەشتیاری زیاتر ڕوو لە دەڤەرەکە بکات. ئەو ئاستەنگانەی دێنە بەردەم کەرتی گەشتوگوزاری لەم دەڤەرە، بەڕاستی بە شێوەیەکی گشتی ئەو ڕێگای نێوان کەرکوک پردێ هەولێر بوو وای کرد کە بەڕاستی گرفتێکی زۆر بۆ ئێمە دروستکات لە کەرتی گەشتوگوزاری ئەمساڵ. بەکردنەوەی وا دەکات ڕێژەی گەشتیاری دوو ئەوەندە بەرەو بەرزبوونەوە بڕواتن، چونکە ڕێگاکە 2 سەعات تقریبان درێژ بووەتەوە بەهۆی ئەوەی کە گیراوە، وای کردووە گەشتیاران 2 سەعات ماوە درێژتر بگەنە نێو پارێزگای هەولێر، بۆیە بەکردنەوەی وا دەکات ڕێژەیەکی یەکجار زۆری گەشتیاران ڕووەو ناوچەکە بن. دەڤەری سۆران و ڕەواندز و باڵەکایەتی پڕیەتی لە ناوچەی گەشتیاری سەرنجڕاکێش و خاوەن ئاو و هەوایەکی سازگار و فێنکە و لە بەشێک لە ناوچە گەشتیارییەکانی باڵەکایەتیش بەفر دەمێنێتەوە و هەر ئەمەش وایکردووە سەرنجی هاوڵاتیان بۆ لای خۆی ڕابکێشێت. بەڵام بایەخنەدانی حکومەت بە ڕێگاوبانی بەشێک لە ناوچە گەشتیارییەکان هاوڵاتیانی بێزار کردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری گەلی عەلی بەگ لە قەزای سۆران.